سلۆ، چۆنن ئەحواڵتان، تەندروستیتان؟ ئەمە دڵە بە غەڵەت تێمەگەن، لەناو بڵێ ها دڵشتی پێیە. Wow، happy birthday. ڤاڵانتاین و ماڵانتاین نییە، بەس وەکو ڕێزێک بۆ ڤاڵانتاین. مۆبایلەکە بەرگەکەی ئێری سۆرە و ئەو جبسەم خواردووە، وتیان نازم پارە بۆ دەرەچێت، سیارم بۆ دەرچوو لەعابەکان، ئەوە شەش سۆرە، ئەو چەک شەش هەر سوورە، ئەو چەقۆیەش هەر سوورە و منیش بۆ سوورم لەبە کردووە با تۆزێ ڕۆنی ماسی بین لە ڤیدیۆکەیە. ئاینەکەش تۆزێ سەکسیە، با لەبەرکی. سەرەتا با سڵاوی لە single ەکان بکەین، ئینجا لە couple دارەکان، چونکە single ەکان مەجالیان زیاترە تەماشا ڤیدیۆ بکەن، لەوانەیە couple دارەکان دوای سەیری کەن. چەند کەس couple ی هەیە؟ با لە comment بینوسێ، با خۆیان کەشف بکەن. ئەمڕۆ وەکو پێشتر سەیری 5 دلارەکەی باڵەتێ مەگەر دەڵێن 5 زۆر ڕۆنی ماسی دیاری ڤالنتاین، وەکو شتە قەیرانە بە ئەو بکرێتە دیاری. داخۆ بۆ مەبەست ڤیدیۆکە بکەیتە 20,000 لایک، ڕۆبیان دەخوێت دوای 4 مانگ. مەبەست دەیکەین، بەخوا دەیکەین، بەخوا تاو سوێنم خوارد، یعنی دەیکەین لە مەتعەمی سینیژێکین. ئەوەی چاوەڕێیە بیکەم با لایکی ئەو ڤیدیۆ بکەم، نا بەزدی دەیکەم، لایکی ئەو ڤیدیۆ بکە و لە comment ش پێم بڵێ ئەگەر چاوەڕێی ڕۆیارەکەی بەم زوانە دەیکەین. مەبەست It's been real but I'm out. ڕای پێم ناخۆش بیت بەوازینە. خۆشترین surprise ئێستا. No way. وەڵای بەخۆتە. بژی ئەوە تاکە ڤیدیۆ تیکتۆکە بیبینم وا بەخۆت بێ. لا خدر بێ گەلاسی. ئەوە ڤالانتاین هات یار دەڵێ تۆ ناناسم، ئەوە ڤالانتاین هات یار دەڵێ تۆ ناناسم، گوتم هانێ گوڵی سۆر خدرەکەی بێگەڵاسم، گوتم هانێ گوڵی سۆر خدرەکەی بێگەڵاسم. ئەلا گوڵە جوانە، سەری سەری و بۆن باخە سوورەشی کرد، گوڵی لێوەگرن عیبە. وەڵای خۆشم دووبارە. ڤالانتاین هات یار دەڵێ تۆ ناناسم، ئەوە ڤالانتاین هات یار دەڵێ تۆ ناناسم، گوتم هانێ گوڵی سۆر خدرەکەی بێگەڵاسم، گوتم کامیان جۆکرم من؟ ئای بدا بۆ خۆ ماڵەژنم. ئۆ 1.1 نانا پۆزیە، یعنی پۆستەکە گەیشتۆتە ئەو ئاستا بگات 1000 لایک. نانا بژی، زۆر مهمە. نا دەستان خۆش بی، ئافەرم کورە، بەس بە خۆتان بژی. 5 دیەکان تاوا لە مۆتا پێتان دەڵێم 5 دیەکان، 5 دی تو لۆگۆیە لە ترسی خۆیان نەبووە. The fuck? 2000 years later. تەواو بە. Many months later. چی ترسی خۆیان نەبووە؟ دەستم شکا. ئێ دوو هێندەی ترە لە قەبر بووم. لانەتێ بۆ ڕۆژی ڤالانتاین من ئەبێ وا بکەین. چی هەیە ئەبێ بیخوێنەوە؟ من جبسم کڕیوە سوور، شتی سوور بکڕن لە زیاتی. جبس بێ، خواردن بێ، شتێ بێ، پیتزا، پیتزا زۆر خۆشە، زۆر بە single ی. کاتێ پۆلی شەش تاوا ئەبی لە ڕێک بە 9 مانگی ڕێک دەڵێ مناڵ بوونم. کامە هاوڕێداوە عاشق بووە تاجیکە؟ نەکەی نەکەی، خەتەرە خەتەرە، لای بە لای بە با copyright ی نێتە سەرێ، وانە خەتەرن. ئەو چەقۆشتیە ناتە سەرێ. عاشقێکی زۆر پیسەوە ها. کامیان مامە ڤاندا مازە؟ نا برا ئەمن هاواڵە بژێرم لاچۆ. بژی. کاتێک چاوەڕێ هاوڕێک بووم اینجا بیرت دەکەیتەوە ڤاڵنتاینە. یعنی چۆن بەخوا تێنەگەیشتم، یان من تێنەگەیشتم ئەو پۆستە نازانم، یان من نەگەیشتم و ئاستە تێبگەم لەو پۆستانە، یاخود ئەو پۆستە بێمانا بوو. لەوە تێگەیشت دەمات تۆ بیت بە خۆشەویستەکە دووت مەرگم پێش مەرگت کەوێ. نا بە سەر قورئان منی ئیسرائیل بۆیە دووە. ئای خۆشەویستی من درۆیە، تا وا قساکەم چ نەزانێ خیانەتم لێکراوە. کاتێ ناوەجم ئایا و couple ەکەت پێت ئەڵێ جیمی. ئەتی زۆر جارە جیمی. ڤیدیۆکە بگەینە 20,000 لایک challenge ڕۆبیان دەکەم. ئێمە هەموو لایکمان کرد دوای 4 مانگ هەر ڤیدیۆیەک گیان نەکرد. ئێمە پاکێتەماز شوێن خواتەوە. ئەیکەم ئەیکەم، کە وتم ئەیکەم یان ئەیکەم، بۆیە لایک ڤیدیۆ بکە ئەگەر ئەتانەوە بیکەم. تێگەن؟ ئەوەی single شە بابی کرد. لا قۆنەبم. بەخوا لە بەینی دوو کەوانێ. بەخوا لە بەینی دوو کەوانێ. من هۆزانم کەس challenge ی منی پێ ناکرێ. ئەها هۆزان مەبەست دەناسیت؟ تاخۆ هۆزان challenge ی من پێ ناکرێ. هیچ کەسێک نا، یەک بوونەوەریش نا، کوڕە یەک جنۆکەش نا، YouTuber ی کورد ڤیدیۆیەک بڵاوەکاتەوە کوردەکان subscribe بکات کەمەوە. ئەرێ زۆر زۆر ناشڕینە subscribe کە ئەتکەمەوە ئەنارت چار یادکردنەوەی ڤاڵانتاین حرامە ڕۆژی 14 دوو ڤاڵانتاین پیرۆز بێ لە ستۆدیۆ بژی تا منافەسی منەکە خلاص ئەو منافەسی منی کرد چونکە منی ڤیدیۆم هەیە لە لە سێلکە ڕۆن تا هێلکە ڕوونی لە من جوانتر کرد بە سەحر کردی بە چەقەنا بژی مەهاتما جۆکەر بۆتە مەهاتما بڕاک ڕەها ڤلۆگەری ئەلان ئەتێ ڕاست یەکتر بکەین فیاڵ لە بینەرەکان بکەین ئەلان ئارام بۆ نا بەس یەکەم جار تۆ بیکە ڤیدیۆ upload ڤیدیۆ ئەلان ئارام left the chat. حەمە بۆ ڤاڵانتاین ئەچی دەرەوە؟ چوونە دەرەوەی چی؟ single ئیشی چییە بە ڤاڵانتاین؟ ڕۆژی ڤاڵانتاین نزیکردنی گەنجێک کە پێدی خۆشەویستی لەگە شەش کچە بووە. یعنی ئەو نەفەرانەی کە خۆیان بە single پیشانەیە لەژێریشەوە کەس نەماوە نەیکەن خۆشەویستی ئەڵێم شتی تر نا. شێوەی من کاتێ شتی کۆمیدی پۆست دەکەم کەسێک ئەمە جێ دادەنێ. دەنی کاک دەنی برا ئەمە بەسە بێتام بۆ ماوە بە ئیمۆژیە بێت تەخوار سادەکە یەکەمە خدێ من ئەوەکە دادەنم دێقینە ئەو ئەو زۆر لە دەرەوە حەفلەیە بەس ئێمە single ی سەیری پۆستەکەین بە قورئان زۆر ناشرینی ئەم دیاریە لە ڤاڵانتاین حازرە چۆنە؟ دەڕەجەیەکە دوجانەکەم دەڕەجەیەکە ئاواییە کاتێ ڤاڵنتاین نزیکە زۆر حەز لە سمێڵە لێستا دەکاتێ پۆستێکی 5 دلار ئەبینم یاڵا ئەمە با بێت یەکەم پۆست لە 5 دلار زۆرترین react ی بۆ بێت من یاڵە کاکە یاڵە تاو لە مۆ دووە واوەکە بەقوەتی کرد بەس باوەڕ ناکەم هەر سادەکە مهمە ئەمە چیە؟ Hello. Where are you from? China. China? Yeah. جێبگرن جێبگرن زۆر خۆش دەرسێک. Hello. Where are you from? China. China? Yeah. خەڵکی کوێی؟ چاینا چاینا خلاص تۆش بووی. کاتێ ئەچمە کافەیەک کچ و کوڕ بەیەکەوە ئەبینم من ئاخ ژیان چۆن تەقەت پێ لێدام. بادینەکان نازم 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 واخوێزە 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 ممکنە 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 ناش ناش عمر عمرێکمان هێناوە. وەڵای خۆش ئەوان بەدڵ بوو. You are which one now? ساد بن یاڵا باسم سەیری کەم ئەتو کەس دڵەکەی دانەناوە. بژی گروپی single ەکان single ن جەماعەت وەنە گروپەکە 5 دلار وەرن. بەخوا نییە لە single ی خۆشتر نییە single ی سەر سەحەتە single ی بێزار نابی single ی ئاو خۆ سەیری پۆستەکەی پێکەن و ئەگری و سادە بیت و ئەو شتانە. جەماعەتی تر من ئیمانم بە ڤاڵانتاین و شت نییە نازانم. چونکە ڤاڵانتاین هەموو شتێکی درۆی و کاتی و کۆتایەکەشی هەم بۆ چەکوش و شتانەیە. ئەو بزانم ڤاڵانتاین کەسێک بووە کە لە سەردەمی میرنشینەکان بووە کاتە لە بەریتانیا بووە نازانم شوێن دەربووە ڕۆما بووە بەخوا تاکیدیم بەس لە سەردەمی میرنشینەکان بووە کابرای بووە ناوی ڤاڵانتاین بووە خۆشەویستی کردووە ئەوانیش پێیان ناخۆشە خۆشەویستی بکە گرتوویانە ترۆ بزان بە خۆشەویستیەوە مردووە. ئیتر لەو ڕۆژەوە لە 14 دوو کە ئەو کابرای ناوی ڤاڵانتاین بوو مرد ئەو ڕۆژە کرایتە ڕۆژی خۆشەویستی و خەڵک یادی دەکاتەوە. ئەگەر ڤیدیۆکە بەدڵەوە چاوەڕێ ڕۆبیان دەکەی ئەوە لایکی ڤیدیۆکە بکە و لە comment پێیان بڵێ couple داری یان single ی. باشە من چیشم هەیە بۆ وا بڵێم؟ قەیناکە بەدڵی خۆت. Join ی گروپی 5 دلاریش بکە، سوپای 5D با گەورەتر و بەقوەتر بێت. بژی king و queen ەکان. ئەوە لە مێژە نەموتەوە، بەس قەیناکە مادەم ئەمڕۆ ڕۆژی خۆشەویستیە قەیناکە با بیڵێم. تر تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر لە کەناڵی مەبەست کینگ واتان لەگەڵ و بژی king و queen ەکان لە بەینی دوو کەوانەیە. خوا وەرە عەقلەکەم گوڵم بۆ بێنە، وتت ورچم بۆ بێنە دڵم مەشکێنە. ئەرێ وەڵڵا مرد مرد و مرد و مرد و مرد. یان بە تەک یان بە کۆ گوڵ پێشکەش دەکەم بە تۆ، یان بە تەک یان بە کۆ ماچت دەکەم تا نیوەڕۆ. یان بە تەک یان بە کۆ، یان بە تەک یان بە کۆ، خۆت هەڵبژێرە، خۆت هەڵبژێرە، ماچت دەکەم تا نیوەڕۆ، ماچت دەکەم. ئەرێ مرچ و مرچ و مرچ و مرچ مرچ و مرچ و مرچ و مرچ مرچ و مرچ و مرچ و مرچ. وەختی مرچ و مرچ نیە لایکە لە قەبر بوو.